بريز عميد الركن هجار اسماعيل راوشكاري بالاي وزارة بيشمرغا اندامي لجني بالاي هريم ونيونري وزارة بيشمرغا لا ديالوجي استراتيجي امريكا وعراق راستوخو لا واشنطن ولا قلمان دايا جنابي عميد امكارتان باش سپاس بو بشداري كرنتان لقلمان لمقشت شوري هوال بالاو دست بيبكين بشداري كردني ايوا وكون نيونري وزارة بيشمرغا لا ديالوجي استراتيجي امريكا وعراق شواتايش هي اروها امریکا چون دروانه تا هزی پیشمرگا و هزی چی کاریگر و شرکار و هاو پیمانی امریکا زور سپاس برس که حاکم بله بگمان بجداری کردنی شاندی بالای حریمی کردستان لگل شاندی بالای حکومت فدرالی عراق لدیالوجی استراتیجی نیوان عراق و امریکا زور گرنگا چون که زنافتان آگادارن لدیالوجی بابلین لاتفاق استراتیجی سالی 2008 کرد بشدار نبود بلام او زاره زور بگرنجی وشان دی بالای حرمی کردستان وگ بشگ لشان دی بالای حکمت فدرالی عراق بشداری کوبن وکانن او ها زنافتان آگادارن گری ساره می کوبن وکان بو ایما بنده وک نوینری وزارت پیشمرگه و هزکا امنیکانی حرمی کردستان لروجی پینشم لپنتاگون کوبنوی چی بالا من هبو با بجداری لانی عراقی و حرمی کردستان که بند من بجدار بوم و با بجداری جنرال اوستن و جیگری بابلین وزیری برگری امریکا جوی هود جیگری وزیری دروی امریکا و فرمانده هزکانی امریکا لعراق و سوریا جنرال کالفرد و بجداری هروها سفیری امریکا لعراق که بناو که زور گرنگ بو لانی امریکی به فرمی اویان زخکیان لوا کرده با که اوان تاکو تایی امسال لحیزی شرکه روا دبنه هیزی یاری دادر یعنی تحول دبن ارککانی انده گردرید با فیسی چار که اویش هاوکاری هزکانی عراقی و هزکانی پیشمرگه لروی مشق راویش هاوکاری لوجستی و گوری نوی زانیاری حوالگری و اوان زور با بایخ و بجداری هزکانی پیشمرگان لدالوی استراتیجی برز نرخان و با بایخ و تماشایان دا کرد باش. و زور سپاسی هزکانی پیشمرگ و هزکانی عراقی هم کرد که رول چی گرنجی هم بینی بول شری داعش و ام پیوندی که استاهی لنوان هز امنیکانی عراقی و هزکانی پیشمرگان هم با گرنگ زانی و گوتیان پیویست گرنجی پی بدرید زور باشا جنابی عمید اسا اوش خوشتان آمجتان پیدا لحوالکانی در کود که هزکانی امریکا ناوکانی لحیزی شرکار و دگردره با راوشکار بلان باق سمان لسر اگری کشانوی هزکانی امریکا به العراق لاغری کشانوی هزکانی امریکا داخو پرسیارکی من امیه داخو بن کسر بازیکانی امریکا بوانی هولیری شوه رادست عراق دکرینو یان ار امریکا خوی دیان بابر ریو وقت برستان آگادارن بیانی مشترک درسو لنوان عراق و امریکا پاش دیداری برس مصطفى كاظمي سرق وزيران عراق و سرق بايدن الذي دارك زور رونا كسي خالي زور گرنجي تدايا امریکا ارککاني دا گردريد بو فايسي صار كأبش هاو كاري کردني تا نهايتي اوصال هاو كاري کردني هزاكاني عراقي و هزاكاني پیجمرگيا لروي مشق راويج لوجستي زانياري گورينوي زانياري حوالگيري و هندك بواري تريش كاوان هاو كاري هزاكاني پیجمرگا و هزا امریکاني عراقي دبن بونو منا كيسكاني كا پرسه کردینی هزکانی پیشمرگه، پرسه کردینی هزکانی عراقی، اوانش بردوام دوید که پیدالین کیسی اف ام اف، کیسی اف ام ایس یعنی اوان ریکوتنه، اوان لیکتی گیشتنه اوان بردوام دبن، هاوکاری هز امنیکانی حریمی کردستان هزکانی پیشمرگه دکن و هزکانی امنی عراقیش زور باشه، جناب عمید، اگرچی هندی آماجرتان دا لناو پرسی عراقی من دا هندی آماجرتان دا با هاوکاری کردنی هزی پیشمرگا بلام راستو خود دا میمی بزانم امریکای کان هیچ بلینی چی وایان داوا که راستو خو نک نار راستو خو هاوکاری هزکانی پیشمرگا بکن لبواری پرچک کردن دا اما زور گرنگا امریکا هر لسرطای شری دجی داعش هاوکاری سرچی هزکانی پیشمرگا هم لروی پرسه کردن هم لروی مشق راویش لوجستی ادامه سیانه هرشی آسمانی و خوشبختانه او هاوکاریانه بردوامن بلام او هاوکاریانه بناوی
شری دژی داعش بوو ئەوان گوتیان هێزەکانی پێشمەرگە و هێز ئەمنیەکانی عراقی بەرەو پێشچوونێکی باشیان هەیە ئێمەش دەمێنین بۆ هاوکاریکردنی هێزەکانی پێشمەرگە و هێزەکانی عراقی وەکو باسم کرد لەو بوارانەی کە باسمان کرد بەڵام ئەوەی کە من حەز دەکەم ئاماژەی پێ بدەم ئەمریکا بۆ ساڵی 2022ش بڕیاری داوە هاوکاری دارایی هێزەکانی پێشمەرگە بکات کە ئەوە زۆر گرنگە بۆ پێدانی بابڵێن هاوکاری دارایی یان موچە هێزەکانی پێشمەرگە ئەو هێزانی کە سەر بە وەزارەتی پێشمەرگەن ئەوە لەلایەک لەلایەکتر ئێمە ڕێککەوتنامەی لێکتێگەیشتنمان هەیە لە نێوان وەزارەتی پێشمەرگە و وەزارەتی بەرگری ئەمریکا پەنتاگۆن ئەوەش کاری جددی لەسەر دەکرێت کە نوێ بکرێتەوە و بەڕاستی ئەوان زۆر بە گرنگەوە تەمەشای بابڵێن ئەو هەمە هەنگی و پەیوەندیانی کە لە نێوان هێزەکانی پێشمەرگە و هێزە ئەمنیەکانی عراقی هەیە کە ئەوەش خاڵێکی گرنگە ئامادەیان پیشان داوە کە هاوکاری هەردوو لا بکەن بۆ دامەزراندنەوەی بنکەکانی هەماهەنگی هاوبەش و دوو لیوای هاوبەش کە بڕیارە دا بمەزرێت سەفیری ئەمریکا پرسیارەکەی توجیهی من کرد لە کۆبوونەوە کە گوتی حەز دەکەم ئەپدەیتمان بکەیت کە ئەو هێزە هاوبەشە چی کراوە چ بکرێت ئێمە ئاوانجەمان پێدا کە شەش بنکەی هەماهەنگی هاوبەش دروست کراوە یەک لە هەولێر یەک لە بەغدا و چار بنکەی مەیدانی چار بنکەی هەماهەنگی هاوبەش و ئێمە ئیتفاقی مەبدەئیمان هەیە لەگەڵ هێزە ئەمنیەکانی عراقی با بڵێن لەگەڵ فەرماندەی گشتی هێزە سەکدارەکانی عراق کە دوو لیوای هاوبەش دروست بکرێت لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیداری هەرێم بەڵام تا ئێستا چاوەڕێ دەکەین ئەو دوو لیوایە دابمەزرێت و هێزەکانی ئەمریکا بڕیارداوە ئەو دوو لیوایە کە دامەزرا پرچەک بکرێن و تەسلیح و تەجهیز بکرێن یەک خاڵیش تریش گرنگ دەمێ ئاماژەی پێ بدەم ئێمە داوامان لە حکومەتی فیدرالی عراق کردووە ئەگەر ئەو دوو لیوایە دابمەزرا هەر کاتێک دابمەزرێت کە لایەنی عراقی موچە دابیم کرات بۆ هێزەکانی پێشمەرگەش چونکە ناکرێت سەربازی عراقی موچەکەی شێوەیەک بێت هێزەکانی پێشمەرگە لایەنی عراقی دیارە بەڕێز مستەفا کازمی قاسم عرەزی تەکلیف کردووە کە هەمە هەنگی بکات لەگەڵ وەزارەتی دارایی عراقی بۆ پێدانی یان دابینکردنی هاوکاری دارایی بۆ ئەو دوو هێزە باش جەنابی عەمید زۆر جۆمان لەوە دەبێت سەرکردە عێراقیەکان دەڵێن ئێمە ئێستا هێزەکانی عراق ئەوەندە بەتوانان دەتوانن پارێزگاری لە سەروەری و خاچی عێراق بکەن بەڵام لە کاتێکدا داعش یەکجار بەهێز بووە پرسیارەکەی من ئەوەیە ئایا عێراقیەکان بەبێ هاوکاری ئەمریکا و بەبێ گەڕانەوەی پێشمەرگە بۆ ناوچە داگیرکراوەکان ئەو توانایەیان هەیە دیفاع لە خۆیان بکەن و بەرەنگاری داعش ببنەوە سوالەکەی ئاواییە یعنی ئێوە هیچ قسەیەکی شتان لەم بارەیەوە لەگەڵ ئەمریکەکان کردووە تا ئەوانش هەوڵێک بدەن لەو بوارەدا تاکی دەکەینەوە دووبارە بەلاغی خیتامی دەرچووە بەلاغی مشتەرەک کە ئەمریکا بەردەوام دەبێت تا کۆتایی ئەو ساڵیش و ئینجا ئەرکەکەیان گۆڕانکاری بەسەردادێت بۆ فەیسی چار کە هاوکاریکردنی هێزە ئەمنیەکانی عراقی و هێزەکانی پێشمەرگەیە لە ڕووی مەشق ڕاوێش هاوکاری لۆجستی گۆڕینەوەی زانیاری هەواڵگری و هەر سێ لامان ئێمە لە کۆبنەوەکە ئاماژەمان پێدا داعش ڕاستە خەلافەتی نەماوە بەڵام جم و جۆڵیان هەرماوە چالاکییان ماوە ئەوان بە گرنگیەوە سەیری هەمەهەنگی نێوان هێزەکانی پێشمەرگە و هێزە ئەمنیەکانی عراقی دەکەن دووبارە دروستکردنەوەی هێزی هاوبەش لەو ناوسانە زۆر گرنگە ئەوانش ئامادەیان دەربڕیەوە هاوکاری ئەو هێزە هاوبەشە بکەن زۆر باشە بەڕێز عەمید ڕوکن هەژار ئیسماعیل ڕاوێژکاری باڵای وەزارەتی پێشمەرگە ئەندامی لێژنەی باڵای هەرێم و نوێنەری وەزارەتی پێشمەرگە لە دیالۆجی ستراتیژی ئەمریکا و عێراق ڕاستەوخۆ لە واشنگتۆنەوە لەگەڵمان بووی سپاس بۆ بەشداریکردنتان لەگەڵ ئێمە سوپاس بووێ زۆر سپاس